ئەمڕۆ وێبسایتێک بۆ ئێوە ئامادەم کردووە ئازیزان کە ئێوە دەتوانن بە mine کردن دۆجکۆین بەدەست بهێنن. وێبسایتەکە 100% ڕاستە ئازیزان، چونکە ئەم وێبسایتە لە ڕێی هاوڕێیەکم ناسی، کاک حامید، کە دراوەکە ڕاکێشاوە، بۆیە منیش بە پێویستم زانی کە ئەم ڤیدیۆ بۆ ئێوە دروست بکەم. هەرچەند دراوەکە کەم یاخود زیاد بێ ئازیزان، گرینگ ئەوەیە کە دراوەکە ئەدە و ئێوە دەتوانن بێ بەرامبەر لەم وێبسایتە دراوی ئەلکترۆنی دۆجکۆین بەدەست بهێنن. من لینکی ئەم وێبسایتە ئازیزان لە description ی یوتیوب دانێم، واتە کاتێک ئێوە ئەتانەوێ بەشداری بکەن، کلیک لەسەر لینکەکەی بکەن کە لە description ی یوتیوبە، دێنە ئەو سەفحەیە. بۆ مۆبایلیش بە هەمان شێوەیە ئازیزان، هیچ فەرقی نییە. کاتێک کە ئێوە بە مۆبایلیش کلیکەکەن هەر دێنە ئەو سەفحەیە. لێرانە داوای ئەدرسی دۆجکۆینت لەیەکە. لێرانە ئازیزان ئەچیتە سەر Trust Wallet ی، لەسەر ئەو دوو نقطەیە کلیکەکەی، دۆجکۆینی search ەکەی، لێرانە چالاکیەکەیت. کاتێک کە چالاکت کرد دۆجکۆین، لێرانە ئازیزان ئەچیتە سەر بەشی receive، ئەم ئەدرسەی کۆپیەکەیت و لێرانە دانێ. لە خوارەوە ئازیزان داوای وشایەکی نهێنیت لەیەکە، وشەکی نهێنی بۆ خۆت دانێ، ئەمن بێ، وشەکە ئەمن بێ ئازیزان. کاتێک کە وشە نهێنیەکەت دانا و wallet ەکەت دانا، لێرانە start mining هەیە، کلیک لەسەر یەکەیت. بە ناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمەوە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە و channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهات موئین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنەشێش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ ئازیزان، بەبێ ئەوەی ڤیدیۆکەی درێژ بکەینەوە، کاتێک کە ئێوە ناونووسینەکەن دێنە ئەم سەفحەیە کە لێران هەروەکە بینن بۆ ئێوە mine ەکە دۆجکۆین. ئەمە 100% ئازیزان، چونکە هاوڕێیەکم پارەکەی ڕاکێشەوە، هەروەکو گوتم کاک حامید، بۆیە منیش سیقە بەو سایتەم کرد و سیقە بە کاک حامیدم کرد، بۆیە ڤیدیۆکەم بۆ ئێوە بڵاو کردەوە. لێرانە لە بەشی dashboard power ت پێشانەدا ئازیزان، power plan کە 40 giga hertz ە. بۆ ئەوەی تۆ ئەو power ە زیاد بکەی، ئەبێ referral ی کۆ بکەیتەوە کە دواتر پێتانەرم کە ئێوە چۆن دەتوانن کۆدی referral ەکەتان بدەم بە هاوڕێکانتان بۆ ئەوەی gigahertz ی خۆتان لێرانە ببەنە سەرەوە، سەریعتر بۆ ئێوە mine بکەن. و هەروەها لێرانە شەو ئەدرسەی کە دایتێ لێرانە پێشانەدە، affiliate earnings، ئەوانەی کە چەند بۆ ئێوە کۆ کردیتەوە کە لە ڕێی لینکی referral ی خۆتانەوە هەروەکو گوتم ئێوە دەتوانن زیاتر دۆجکۆینی کۆ بکەنەوە. لێرانە لە بەشی account ئازیزان، کاتێک کە چنە سەر بەشی account، لێرانە account تان پێشانەداوە، دەتوانن لێرانە ئیمەیلێکیش بدەن ئەم وێبسایتە بۆ ئەوەی ئەمنیەتی وێبسایتەکەتان بچیتە سەرەوە، ئەمنیەتی account ەکەتان ببورن بچیتە سەرەوە. بەشی withdraw ئازیزان، لە بەشی withdraw ئێوە دەتوانن پارەکە ڕابکێشن. لێرانە چەند دۆجت ئەتوێ و هەروەها لێرانە دواتر withdraw ەکەیت کە مینیموم ڕاکێشانی پارەکە 0.025 دۆجە کە ئێوە بە ئاسانی دەتوانن بگەنە ئەو ڕێژەیەوە دراوەکە یەکسەرە withdraw ی بکەن. و هەروەها fee ش لێرانە نووسرا کە چەند 0.1% لە ئێوە fee کەمەکەتەوە کاتێکە ڕادەکێشن. Live payment ی ئازیزان ئەوانە ئەو کەسانەی کە تاکو ئێستا پارەکان ڕاکێشەوە کە هەروەکو بینن سایتەکە جێی متمانەیە، چونکە ئەو هەموو کەسە هەروەکو بینن بەم ئادرسانە بە ئاسانی دۆجکۆینیان ڕاکێشاوە. با بینەوە سەر بەشی dashboard ئازیزان. ئەمە ئیشمان بە بەشەکانی تر نییە، چونکە ئێمە تەنها ئەمانەوێ بەلاش دۆجکۆینی بەدەست بهێنین و پێتانی شەرم هیچ سەرمایەک لەم وێبسایتە دانانێن ئازیزان، چونکە وێبسایتەکە هەروەکو گوتم تا بکرێ ئێوە بەلاش بەدەستی بهێنن. لەوانەیە مانگێک، دوو مانگ یاخود یەک ڕۆژی تر ئیش بکەم، منیش نازانم، بەڵام لە ئێستادا پارەکەی ئەدە. لە بەشی dashboard کاتێک کە دێنە خوارەوە referral code ێک هەیە، تۆ ئەوەی کۆپیەکەیت، لێرانە کۆپیەکەیت و ئەدەیت بە دوست و هاوڕان و ئاشنان و ئەو کەسانەی کە بە لینکی تۆ ناونووسی نەکەن، بۆ ئەوەی تۆش لێرانە gigahertz ەکەت ببیتە سەرەوە و لێرانە سرعەتی mine ەکەت بچیتە سەرەوە. واتە چەندی بۆ تۆ referral بێن ئازیزان لێرانە gigahertz ەکەت زیاتە بێ و سوڕعەتی mine ەکەت ئەچیتە سەرەوە. بەڵێ ئازیزان چونکە وێبسایتەکە بەڕاستی 100% بوو بۆیەوە بڵاوم کردەوە و هەر ئەوەندە بوو کە پێویست ناکە من زیاتر ئەو ڤیدیۆی درێژەی پێ بدەم، ئێوەش دەتوانن، چونکە زۆر کەس داوای ئەوەی کردبوو کە من ڤیدیۆ بڵاو بکەم بۆ ئەوەی Dogecoin ی بەلاشتان بداتێ، ئەمەش وێبسایتەکە چ کەمتان بداتێ چ زیاد ئازیزان بەم شێوەیە، بەڵام وێبسایتەکە باشە 100% دراوەکەی ئەدە. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت، خواتان لەگەل.